مامۆستابووم لە دواناوەندی لە چوار قوڕە. مامۆستای ئاین بووم، مەکتەبەکە تێکەڵ بوو، یەکەم ساڵم بوو تەعین بووم. بەم دیرە بە تەڵەبەکانم بود نەسیحەتم کردن کە خۆتان داپۆشن و ئەو جلە دروست نییە و سوپاس بە خی پەرۆردگار هەر هەموو کچەکان خۆیان داپۆشی بوو، نەحیجاب یەکدانە نەبێ شوعی بوو. وڵا چوش کاتی لێکردم لای مدیر، لای مدیرەکەش کاتی کردوتیەوە وامان لێ دەکا کە ئێمە شەرم کەین کە حیجاب نەبین بینە مەکتب، ئەوەندە وەعز و نمونە و شتمان بۆ دێنێتەوە. ئێستا ئەوەی کە حیجاب لە بەرنەکە تەریق دەبێتەوە، هەمووشیان کردویانە بەس من ماوم. وەڵام مدیر بانگی کردم، تەمەن مدیرەکەش دوور بوو لە خوای گەورە، وتی وەڵا مامۆستا بەڕاستی کارێکی باش ناکەی، پێیان دەڵێ خۆتان داپۆشن و ئەمە باسی 92تان بۆ دەکەم، جا بزانن گەرمەی چی بوو ساڵی 92، حزبایەتی و ئەو جۆرەشتانە. وتی کارێکی باش ناکەی پێیان دەڵێیت ئازادن و ئەنجا بەڕاستی ئەگەر وا بڕوا ئێمە تۆ دەگۆڕین. مامۆستای ئاین وا باشترە مامۆستایەک دەرسی ئاین بڵێتەوە کە بۆ خۆی یان مەسیحی بێت یا کاکەیی بێت یا نازانم چی بێ. وتم مامۆستای ئاین دەتەوێت بیگۆڕی نامسلمانێک بڵێتەوە؟ وتی ئاخر بۆی هەر مادەکە بڵێتەوە و تەواو کاریگەری نەبێ بەسەر تەڵەبەوە، ئەو بە جددی وا دێو. وتم ئاخر تەڵەبەکان خۆیان داپۆشن کارێکی باشە، مامۆستا فلانە کەس کوڕ و کشتێکەڵە گەنجن پۆلی 5 و 6 ئامادەیی، یعنی قیممەی مراهقیەتیە، بۆی تووشی غەڵەت نەبن، تووشی هەڵە نەبن، باشترە فکریان لەسەر خوێندن بێ. وتی مامۆستا هەر ئێوەی ڕوو لە دینن ئەهلی مزگەوتەکەن و ئەم مۆزوع بەلاتانەوە گرنگە، ئەی بۆ ئێمە لە ناو سەد ئافرەتیش دابین بە خەیاڵماندانە. ئێتم ئاخر کوردەوەی دەڵێ سۆنێ و تەڕنابێ، هیچ چۆن بە خەیاڵت دابێ؟ تم بەلای ئێوە ئاسایی ئاخر کاکە، بەلای ئێمە ئاسایی نییە، بەلای ئێوە ئاسایی، بەلای ئێمە ئاسایی نییە. طبعا ما لجرح بميت إيلام، شاعر دل كسي مردو ورا برينداريكا هز بازارناك، بلام كسي زيندو به يك بريني بچوك هستي بيدكا. يتم ما الحمد لله ايمان مانو حياء مان ماوا هز بودا كين كخطر نابد، بس يوش تان ماوا كاك يوش تان ماوا هر جوش تان لينيا مشكلش ني بلاتانوا فنا بخوا جورت.